بەکارهێنانی فڵچە و مەعجون لەکتی ڕۆژوودا بگرە زەڕوڕەتێکی ڕۆژانەیە تۆ دەمودانت خاوێن بێت. بۆیە فڵچە و مەعجون ڕۆژوەکەت بەتاڵ ناکاتەوە پاداشی ڕۆژەکەشت کەم ناکاتەوە. بەڵام مقەیەتی ئەوە بە مەعجونەکە نەچێتە ناو قوڕگتەوە بەرەو گەرووت بڕوات. یا بەکارهێنانی سیواک. سیواک کردن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ڕۆژوو بوایە یا بە ڕۆژوو نەبوایە بەکاری ئەهێنا. بەکارهێنانی قەترە بۆ چاو و گوێ بە هەمان شێوە ڕۆژوو بەتاڵ ناکەنەوە. یان هەڵگرتنی شاف بۆ کەسانی نەخۆشن ئەیانەوێ شاف هەڵگرن هیچ کێشەیە بۆ ڕۆژوەکانیان دروست ناکات. بەکارهێنانی ئامێری بەخاخ بۆ کەسانی کە نەخۆشی ڕەبۆیان هەیە. بە هەمان شێوە پاداشتی ڕۆژوو کەم ناکاتەوە و ڕۆژووش بەتاڵ ناکاتەوە. یان هەڵگرتنی ئامێری ئۆکسجین بۆ کەسانی کە نەخۆش و نەخۆشن تەنگەنەفەسییان هەیە بە هەمان شێوە کێشە بۆ ڕۆژوو دروست ناکات. یان بەکارهێنانی دەرزی سوککەری ئەو کەسانی کەوا نەخۆشی شەکرەیان هەیە ئەیانەوێت دەرزی بەکاربێنن لە بەیانان و لە ئێواراندا هیچ کێشەیە بۆ ڕۆژووکانتان دروست ناکات. بۆ مەعلوماتتان هیچ دەرزییەک کێشە بۆ ڕۆژوو دروست ناکات جگە یەک دەرزی نەبێت ئەویش دەرزی مقەویە دەرزی مغەذیە کەوا جێگەی نان و ئاو ئەگرێتەوە دەرزی ئازارشکێن دەرزی دڵ دەرزی زەخت دەرزی هەر دەرزیە بێ کە جێگەی ئاو و نان نەگرێتەوە ڕۆژۆکیت ڕۆژەکەتی پێ ناشکێ بۆیە خۆتان قەلەق مەکەن. یان دان هەڵکێشان کاتێ تۆ بەڕۆژوویت سەرەی دکتۆرت هەیە دانت ئازاری هەیە ئەوێت ئەتەوێت دانت هەڵکێشی هەڵکێشانی دان بە هیچ شێوازێک ڕۆژوو بەتاڵ ناکاتەوە یان ئەو ئافرەتانی کە لە ماڵەوە چێشت لێ ئەنێن ئەیانەوێت تامی چێشتەکەیان بکەن بەو مەرجەی نەچێتە ناو قوڕگیانەوە بەرەو گەروویان نەڕوا بۆ مەعیدەیان نەچێ تەنها لەسەر زمانیان تامی بکەن هیچ کێشە بۆ ڕۆژوەکانیان دروست ناکات. یان ئەو ئافرەتانەی لە ماڵەوە ئەیانەوێ خۆیان بڕازێننەوە بۆ مێردەکانیان هەندێ ئافرەت تەبیعەتی وایە وا خۆی ڕاهات ڕاهێناوە ناتوانێ بەبێ میکیاج لەبەردەم پیاوەکەی بسوڕێتەوە بە هەمان شێوە کێشە بۆ ڕۆژوەکەت دروست ناکات یا مەلەوانی کردن خۆشۆردن ئەمانەش کێشە بۆ ڕۆژوو دروست ناکات بەڵام ئەبێ ئینسان مقەیەت بێ ئاو لە قوڕگەوە نەچێتە ژوورەوە. کاتێ خەوتوویتە تووشی ئیحتیلام ئەبی، بە کوردی خۆمان پێی کوردەواری خۆمان پێی وترێ شەیتانی، بە هیچ شێوازێک ڕۆژۆکەت کێشەی بۆ دروست نابێ و ڕۆژۆکەشت بەتاڵ نابێتەوە، هەر کاتێ هەستای لە خەو خۆت بشۆرە و پاداشی ڕۆژۆکەشت کەم نابێتەوە. یان ئەو کەسانەی کە حەپی دڵ بەکارەهێنن، ئەو حەپەی کە ئەکرێتە ژێر زمانەوە، ئەکرێتە ژێر زمانەوە، بەکارهێنانی ئەو جۆرە حەپەش بۆ دڵ مادام ئەو حەپە ناچێتە ناو مەعیدەوە هیچ کێشەیە بۆ ڕۆژوو دروست ناکات. یان موڕەتەبی لێو، ئەو کەسانەی کە لێویان ئەقەڵەشێ و لێویان وشکە ئەیانەوێ لە مانگی ڕەمەزانا لێویان تەڕ بکەن بەو جۆرە موڕەتەبانە هیچ کێشەیە بۆ ڕۆژەکانتان دروست ناکات. جۆرە تەعقیمێکمان هەیە بۆ دەم بەکارهێنێ غەرغەرەی پێ ئەکرێت، بە هەمان شێوە ئەو جۆرە دەرمانەش کە غەرغەرەی پێ ئەکرێت تەنها بۆ ناو دەمە بۆی دەم بۆنی خۆش بێت یان کۆمەڵە بەکتریایە بکوژێت، بە هەمان شێوە کێشە بۆ ڕۆژۆکەت دروست ناکات. یان تۆ هەر لە خۆتەوە ئەڕشێیتەوە بێ ئەوەی زۆرت لە خۆت کردبێت، واتە بە ئەنقەست نا، لە خۆتەوە دڵت تەبیعەتت تێکەچێ و ئەڕشێیتەوە بە هەمان شێوە ڕۆژۆکەت پێی بەتاڵ نابێتەوە. یان بەکارهێنانی عەتر، گوڵاو، بخور ئەمانەش بە هەمان شێوە ڕۆژوو بەتاڵ ناکەنەوە بە هیچ شێوازێک. ئەوەی ڕۆژوو بەتاڵ ئەکاتەوە عەزیزانی خۆم خواردن و خواردنەوەی بە ئەنقەستە. تۆ بە ئەنقەست بڕۆی ئاو بخۆیتەوە. یان بە ئەنقەست بڕۆی نان بخۆیت ئەمە ڕۆژوو بەتاڵ ئەبێتەوە، یان جیماع کردن لەگەڵ خێزانتا، یان ئاو هێنانەوەی خۆت ئەوەی خووی نهێنی پێ ئەوترێت ئیستیمنا کردن ئەمانە ڕۆژوو بەتاڵ ئەکەنەوە، یا بە ئەنقەست بڕۆی خۆت بڕشێنیتەوە بە هەمان شێوە ئەمانە هەمووی ڕۆژوو بەتاڵ ئەکەنەوە. ئەمما ئەگەر کەسێک لە بیری چوو بە ڕۆژووە ئەچێ لە بەڕادەکە تێر ئاو ئەخواتەوە یان نان ئەخوات دوای کاتێ بە هۆش خۆی دێتەوە سەیرەکا ئەم بە ڕۆژووە ئەمیش ڕۆژوو بەتاڵ ناکاتەوە کێشە بۆ ڕۆژووی ئەو برایە ئەو خوشکە دروست ناکات خوای پەروەردگار ڕۆژووی هەموو لایەکمان قبوڵ کات ئەمە کورتەیەک بوو پێم خۆش بوو عەرزی جەنابتانی بکەم چونکە زۆرێک لە موسوڵمانان پێیان وایە بەکارهێنانی ئەم جۆرە شتانە لە کاتی ڕەمەزانا پاداشتی ڕۆژوو کەمەکاتەوە یان ڕۆژوەکە بەتاڵەکاتەوە. بارک اللە فیکم وجزاکم اللە خیرا والسلام علیکم ورحمە اللە وبرکاته.